سەر بەبێ سەودای سوتێنەر وەک سەهۆڵم بۆ چییە؟ دڵ بەبێ عیلمی لە دونی تاسی چۆڵم بۆ چییە؟ گەر بە گەنجی ڕێگە نەبڕم شان بە شانی سالکان لەشێکی پیر و پۆسی و چنگی خۆڵم بۆ چییە؟ حاڵی بێ حاڵی و نەبوونی وەجد و بێ سۆزی دەروون دەروێش بە سارد و سڕی من بۆ لە بۆنم بۆ چییە؟ ئەگەر دەستەکانم ببڕن هەر وەکو مەنسوور ئەڵێم دڵ کە جێگەی حەق بێ ئیتر باڵ و قۆڵم بۆ چییە؟ چەندە وەسفی نابەجێم کەن نامەوێ بێ سوودە لام وەک ئەڵێن خۆشە لە دوور دەنگی دەهۆڵم بۆ چییە؟ ئەگەر دەستەکانم ببڕن هەر وەکو مەنسوور ئەڵێم دڵ کە جێگەی حەق بێ ئیتر باڵ و قۆڵم بۆ چییە؟ سەد کەڕە شوکر موریدی شای کەس نەزانم من وام لەسەر ئەم ڕێگە ڕاستە پێچ و دۆڵم بۆ چییە؟ کەسی تالوب لە لوب بۆ مەغزی ئەم شیعرە تێبگا خۆی ئەڵێ وا هاتم ئیتر ڕێگەی چەوت و شوێڵم بۆ چییە؟ جەنەتە لام بێزاری تەنیشت و ناڵەی نیوە شەوان. ڕەنگی زەرد و ئەشکی ئاو خۆ شاهیدن بۆ ساهران. بولبول بێهودە دەناڵێ پاسەوانە بۆ گوڵێ گەر سروری جاویدانی تەوێ وەلای باخەوان. با هەموو خەڵکی بەجارێ با هەموو خەڵکی بەجارێ لە جەنەتا جەم ببن لەسەر جۆگەی شەهد و شیر و ژێر سایەی سەروی ڕەوان. بۆ لقای بۆ لقای حەق ئینتزارم بۆ لقای حەق ئینتزارم چیمە لە پەریان و حور نامەوێ قەسر و قوسوور و ئاوی کەوسەر بۆ ئەوان. گەر قەبوڵم کا بە دەروێش بۆ گیدای دەرکی خۆی نایدەم بە تەخت و تالار و کوشک و جاهی شاکەن نایدەم بە تەخت و تالار و نایدەم بە تەخت و تالار و کوشک و جاهی شاهەکان. یاخوا دەست سەلامەتەکە ئیشەڵا. دەست خۆش بەخوا. بەڕێزان لە تەوەری سێیەمدا ئاوێتە بە هونەر و سروودی عیرفانی میوانداری بەڕێز فاروق شەمسەدینمان کردووە کە هونەرمەندی عیرفانی و لە ڕۆژهەڵاتی کوردستانەوە تەشریفی هێناوە و ئەمڕۆ لە ستۆدیۆ کۆمەڵێک ئاوازی عیرفانی جوانمان پێشکەش دەکا. کاک فاروق بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان. خۆشحاڵم زۆر مەمنونتانم زۆر زۆر سپاستان ئەکەم بۆ ئەم زەحمەتەی کە کێشاتان و لوتف و مەحەبەتتان کرد ئیشاڵڵا. خزمەتی تویان خوا بەخێر بێی سەرچاوم. قوربانم. باسێک لە ئەزموونی خۆتان بکەن لە کێکەوە ئاوێتە بوون بە هونەری عیرفانی؟ بەڵێ قوربان وەڵایی لە دەورانی دە ساڵەگیەوە بۆ 12 ساڵەگی من لە کۆچێکا کە خەڵکی ئەم دیوە کردیان بۆ ئەو دیوە مەرحومی جەنابی حاجی شێخ حسین حاجی شێخ حسینی شێخ کاکە حەمە لە پێنجوێن تەشریفی هێنا بۆ مەریوان و هەندێ برادر هەروا گەنج و لاو قسەیان ئەکرد لە بەینێکا و وەسفی ئەم پیاوەیان ئەکرد و ئەیان و ئەم پیاوە پیاوێکی پیاو خوایە و پیاوێکە کە بەڕاستی بۆ خودایە و پیاوێکە ئوستادێکی عیرفانی بە مەعنای ڕاستی و بە مەعنای حەقیقیە قسەیان ئەکرد وتم دە برا ئەم پیاوە ها لە کوێ لە کوێیە ئەم پیاوە لەگەڵ چەند لاوێکا چووم بۆ ئەوێ و چوومە خزمەتی و ئەفەرمێ خۆی لە شیعرێکا ئەفەرمێ یەک نەزەر شافییە بۆ تۆ سەرفەرازی ئەو دەمەی بۆ ئەوەڵین جان جار بۆ ئەوەڵین کەڕەت کە چاوم پێکەفت هەر ئەو چاوپێکەوتنە بوو ئیتر مەجزوبی بووم مەجزوبی بووم و بەو مەعنا ئەگەر بڵێم عاشقی بووم ئەوە زۆر قورسە بەڕاستی ئەو پیاوە بوو کە وەسفیان ئەکرد ئەو پیاوە بوو کە پیاوێک بوو کە تەسەوف و عیرفانی بژار کرد دووبارە حەیاتی دابەوە بە تەسەوف و عیرفان مەرحوم شێخ حسین. بەڵێ. هەندێ شت هەمیشە هەوڵی ئەدا ئەیفەرموو با بزانین چ شتێک لەگەڵ شەریعەتا بەرامبەر نییە ئێمە بژاری بکەین و لای بەین. ئەوە بۆ ئەیفەرموو ساڵێ جارێ ئەمێ ئەمێ بژارێ بکەین. مەزرەعەی تەکیە هەموو ساڵێ بژارێکی ئەوێ. ناز بەسەر ئەرزا ئەکەی نازانی زایەندەی گڵی. بەردەوام ئەم پیاوە پیاوێ بوو کە بە حەقیقەت دڵسۆزی دین دینی خودا و پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم. ئەم پیاوە بە ڕەفتار، بە کردار، بە تەقوا، بە تەقوایەکی کەم وێنە، بێ وێنە بە ڕاستی بە حەقیقەت وای لێهات بە دەرەجە و مەقامێک گەیشت کە من هەر کەس کە ئەیبینی دەروێش یا غەیرە دەروێش، ئەهل تەسەوف یا غەیرە تەسەوف، ئەهل عیرفان یا غەیرە عیرفان مەجزوبیە بوو. زۆر باشە مامۆستا فاروق بابەتی عیرفانی بابەتی سرودی ئاینی قوربان گیان. ئەو وشانەی ئەو شعرانەی کە بەکاری یانی ئەوترێت و وەکو سرود دەردەبڕێت تا چەند ئاوێتە دەبێت بە دڵ و دەروون و تا چەند دڵ و دەروون کاریگەری ئەبێت لەسەر ئەوەی کە جەنابت ئەیخوێنیت و جەنابت ئەیڵێیت. بەڵێ قوربان گیان. عەرز بێ لە خزمەتا پەیامی دین دوو بەشە. بەڵێ. بەشێکی شەریعەتە و بەشێکیشی تەسەوف و عیرفانە. بەڵێ. موکەمڵی یەکن. تەسەوف و عیرفان خوێیە، تامە، چێشە، لەزەتە. چێژە لەزەتە کە حەیات ئەدات و گەرموگوڕ ئەکا بۆ تەقوای خوا. مەبەستی ئەم ئەمە کە ئەفەرمێت ئاخ بۆ دەنگێ یا شمشاڵێ یا ورتەیێ گوڕ و گاڵێ. ئاخ بۆ دەنگێ یا شمشاڵێ یا ورتەیێ گوڕ و گاڵێ، بەڕاستی ئەمە ئەم دەنگە یا ئەم شمشاڵە یا ئەم ورتە یا ئەم گوڕگاڵە حەیات ئەدا بە ئینسان. ئینسان ئەباتە ناو چێژێکی قەلبی، چۆژێ چێژێکی ڕۆحانی. ئینسان ئەباتە ناو حاڵەتێکی گەرم و گوڕی کە ئینسان هان بدات بەرەو ئەوە کە ئینسان تەقوای خوا بەجێ بێنێت. ئاخ بۆ دەنگێ یا شمشاڵێ یا ورتەیێ گوڕوگاڵێ. لە ئاگری دڵ و دەروون بڕژێنێتە دەر تۆزکاڵێ. لە خەو ڕاپەڕێنێ خەوتوویێ لە کەوتوویێ بگرێ باڵێ. لە خەو ڕاپەڕێنێ خەوتوویێ مەعنای وایە ئەم موسیقا و سەوت و شیعری ئەم عارفانە بە ڕاستی ئینسان. خەبەر دەکاتەوە، حەیاتێکی دوبارە و تازە ئەبەخشێ بە مرۆڤ، بە ئینسان، بە قەلب، بە دڵ. کەوتوویە ڕچەی چەند ساڵە بشکێنێ بۆ ئەهلی هەواڵ هاواڵێ. دەرمان کا دەردی هاو دەردێ یا بێرێتە حاڵ بێ حاڵێ. بێ حاڵ تێرێتە حاڵ. حاشا لە بۆ هەر بەخبەخێ دەم تەقێنان قاڵ بە قاڵێ. ئەو کەسە گەورە کە ئەمەی فەرمووە حاڵی عەرزم بوویت بەڕاستی ئیشارەیەکی گەورە و عەزیمی کردووە بەمە کە عیرفان و تەسەوف بەخشێکی ئەسلیە لە شەریعەتی خوا و پێغەمبەر صلی اللە علیە وسلم لە دینی خوا. زۆر باشە ئەمڕۆ دەفەکەتان هێناوە لەگەڵ خۆتانە تا چەندێک گرنگە سرود بێژێک یان هونەرمەندێک لەگەڵ ئەوەی کە دەنگێکی خۆشی هەیە شارەزا بێت لە ئامێرانش؟ وەڵا عەرز بکەم ئەگەر مامۆستایانی ئایینی ئەوان بە شێوازی جۆراوجۆر و موبارەکی خۆیان خەڵک دەعوەت ئەکەن بۆ لای خوا، ئێمەیش بەم سەوتە و بەم دەفەوە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی ان الاعمال بالنیات بە نیەتی خۆمان ان شاء اللە و نیەتێکە بۆ خوا بێت لەبەر خوا بێت بۆ هیچی تر نەبێت ان شاء اللە چێژێکی ڕۆحی ئەبەخشێ بە دینەکەی خوا و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. مامۆستا فاروق پێمان خۆشە لەگەڵ دەفەکەدا دووبارە گوێمان لە دەنگی بەڕێزت بێتەوە ان شاء اللە. قوربانت تۆزی سەوت ئەو هینە زیاد بکەین ئەو مەکەبەرەکان سەوت. زۆر زۆر باشە بەسەر چاو سپیانە. سڵام لە بوبەکری سدیق ئەو یاری غارە وا بە دڵ گیان و عومری خۆی فیدا کرد. سڵاو لە فاروقت کە لایدا شرک و تێکی داوی بتپەرستی و بتپەرستان بۆ حەقی سوبحانەکەم. سڵام لە عوسمانت کە زنوری لە غەم خاوەن حەیا. چەند جوان کۆی کردەوە بۆ جامیعی قورعانەکەم. سڵام لە شێری خوا عەلی بێ ساحبی عیلم و کەرەم مەرد تەقوا مەرد حەق فریاد ڕەسی مەیدانەکەم. عایشە فەرمووی کە ڕەفتاری ڕەسووڵی نازەنینت گشتی قورعان بوو وابوو گیانەکەم لەسەر قورعان بوو یا محمد کار و کردەت دەرس موئمن بوو هەمووی کار و کردەت بۆتە هۆی پاراستنی ئیمانەکەم شەو نوێژ و زکری ڕۆژ و وردی سوبح و خۆفی حەق کردتە سەرمەشقە بۆ عیرفانەکەم شەو نوێژ و زکری ڕۆژ و ویردی سوبح و خۆفی حەق کردتە سەرمەشقە بۆ عیرفانەکەم خۆشە دەنگ باتەوە بە دەنگی سەڵوات سەڵوات بۆ ڕەسوول تا خوا حەزەکات. یاڕەبی دەنگت خۆش بێ. دەرفەتمان ئەوەندە نەماوە بە کورتی تۆزێ پرسیارم ماوە ئینشەڵا لە کۆتاییدا سروودێکی کەژەر بخوێنین. مامۆستا فاروق زیاتر تۆ متەئسیری بە شعری کێ شعری کێ زیاتر لە ئاوازەکانتا بەکارێنیت؟ وەڵا قوربان گیان جەنابی حاجی شێخ حسین بەڕاستی لە شیعرا حاڵ و ئەحواڵی تایبەتی خۆی بووە و هەیەتی و شیعریشی بەڕاستی حەزم لە شیعری ئەو شاعیرانەیە و ئەو عارفانە و ئەو پیاوە بەرزانە کە بەڕاستی شیعرەکەیان شیعرەکانیان لە ناخی دڵ و دەروونەوە هاتووەتە دەرەوە و سروودیان کردووە و وتوویان. شاعیرە کلاسیکەکان، مەحوی، نالی، ئەمانە. مەحوی ڕەحمەتی خوای لێ بێ من شەوێک دەعوەت بووم لە پێنجوێنە هەروا لە ماڵ دانیشتم وتم خوایە ئیستا من بڕۆم دووبارە بۆ ئەو مەراسمە و شیعرەکانی هەر پارەکە بخوێنمەوە ئەوە خۆش نییە برادەرەکان ئەڵێن ئەڵێن برا ئەمە هەر شیعرەکەی پارەکەیە یا ڕەبی خوایە گیان لوتف و مەرحەمەتت ببێت شیعرێک شتێک. بدۆزمەوە ناو ئەم کتێبانە، هەرچێ گەڕام ناو کتێبەکانا ئەو شیعرەی کە بەڕاستی بۆ ئەو مەجلسە من بەلایەقی بزانم گەرم و گوڕ بێ و حاڵێک ببەخشێ و تەئسیر کاتە ئەو دڵە نەمدۆزیەوە حەقیقەتی شەو لە خەوما خەوم پیا کەوت لە خەوما مەرحوم شێخ حسێن هاتە خەوم جەنابی کاک شێخ حسێن هاتە خەوم و فەرمی کاکە سەی فاروق وتم قوربان گیان فەرمی ئەوە تۆ بۆی ئەگەڕێی ئا ئەمەیە. قەناعەتت باوەڕت بێ تا ئەو کاتە تا ئەو دەیقە چاوم بە کتێبی مەحوی نەکەوتووە ناوی مەحویشم نەبیستبوو کتێبێکی هاوەر نووسیابوو پێوە مەحوی ئاوا فەمی ئەمە نییە ئەمە نییە ئەمە نییە ئا ئەمەیە منیش یەک چرکە ئاوا سەیرم کرد بەڵێ. بەیانی هەستام لە خەو سەیرەکەم ئەو شیعرەی مەحوی لە ناکەس کاریا خاکم بەسەر ڕۆیی بە با عومرم خوا ساو بمژیێنی تا لەبەر قافی کەسێ دەمرم. سەیرەکەم هەموویم حیفزە ئەوە لوتفی خوایە لوتفی اللە یە. ڕاستە وەڵا. ئەرەوەڵا. کاک فاروق هەمیشە ینی ئەوەندەی ئێمە بزانین لە ڕۆژهەڵاتی کوردستان زۆر گرنگی بۆ بواری هونەرمەندان و بواری عیرفانی دەدرێ ئیتر تا چەندێک لەوێ ئێوە گرنگیتان بەم بوارە داوەوە جیاواز لە شوێنەکانی تر جیاوازیەکی هەیە یان ئەوەتا ئێوە بە کێ کاریگەر بوون سرودبێژان لەوێ؟ قوربان گیان تەسەوف و عیرفان خەڵکی ئێران بە عام لەو دیۆ زۆر عەلاقەمەندن بە تەسەوف و عیرفان یانی عەلاقەمەندن بە بۆچوونێکی وەسەت کە فەرمی خیر الامور اوسطها عەلاقەمەندن بە حاڵ و ئەحواڵێکی قەلبی نەقشێک و پەیامێکی موهیمی هەیە لە لای ئەو خەڵکە لە ئێران بەڕاستی تەسەوف و عیرفان بەڕاستی مەداحەکان شیعر وێژەکان عارفەکان تایفەی شێخ و مەشایخ لەو دیوە تەئسیرێکیان کە خەڵکی ئەم دیوە بوون لەو دیوە تەئسیرێکی عەزیمیان داناوە لەسەر خەڵک قوربانت بم سپاس. مامۆستا فاروق من کۆتایی بە بەرنامەکە دێنم بەس دواتر تۆ بە سروودێک بە تەواوەتی کۆتایی بە بەرنامەکە ئەهێنین ئێمە پێمان خۆشە زیاتر گوێبیستی خوا خۆش بن ئینشاءاللە خوا سەلامەتتان کا یاخوا خوای گەورە بەرقەرارتان کا خوای گەورە سەربەرزتان کا ئینشاءاللە سەلامەت بی یاخوا لە خوای گەورە داواکارم ڕۆژ بە ڕۆژ هێز و توانایی و حاڵ و ئەحواڵتان زیاد بکات بۆ ئەم ئیشە موبارەکەی کە ئێوە مەشغوڵین. لەگەڵ ئەوە ان شاء اللە مامۆستا گیان. بەڵێ ئازیزان و خۆشەویستان بەم شێوازە هاتینە کۆتایی بەرنامەی پەیامی ڕۆژ بەڵام بە سرودێکی مامۆستا فاروق کۆتایی بە بەرنامەکەمان دێنین تا بەرنامەیەکی دیکە بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ. خواتان لەگەڵ. سەراپا ئەم دڵەم عەشق و ئەوینە. سەراپا ئەم دڵەم عەشق و ئەوینە. لە بۆ دیداری سەرداری مەدینە توخوا بادی سەبا بێرە هەواڵی. لە بۆ غەمگین دڵێ ئاشوفتە حاڵی کە بەڵکو زامی ناسۆرم دەوا کا لە ماڵی حاڵی ناجۆرم ڕەها کا. درەختی بەختی عومرم چاوەڕێیە و نەخۆش و دەردەدار و نیشتەجێیە. بە ئاواتم شەوێ بێیت و ئەوینم. بەدی بێ تۆ جەماڵی ئەو ببینم مەگەر ئاوی حەیاتی دیتنی ئەو لە دڵا با هەناسەی زوڵمەتی شەو بەڕاست لایقتە کوردستانی جوانم. بەڕاست لایقتە کوردستانی جوانم گەلی ژیر و نەترس و کرژی ئیمان لە گوێت سەر نەبڕی یاخوا دەنگی سەڵوات کوردستانی جوانم لە گوێت هەر نەبڕێ یاخوا دەنگی سەڵوات لە بۆ پێغەمبەر و بۆ ئال و یاران خوایا ئەوێ دەمم کەس ناگا وە فریای کەس مۆری سەعادەت بێ ئەم کۆڕی سەڵواتە. نامەی عەمەل مۆرکە بۆ خۆم و یارانم بۆ هەرکە دڵسۆزی برسی و هەژارانە خۆشە دەنگ باتەوە بە دەنگی سەڵوات سەڵوات بۆ ڕەسوول تا خوا حەزەکات.